تا ئێستا پۆلیسی فیدراڵی ئەمریکا زانیاری دروستی نییە لەسەر تەقینەوەکەی ناوچەی ناشفیل لە ویلایەتی تێنیسی و لێکۆڵینەوە لە ڕووداوەکە و هۆکارەکەی بەردەوامە. بەرپرسانی خۆجێی ناشفیل پێیان وایە تەقینەوەکە بە مەبەست ئەنجام دراوە، بەڵام دیار نییە چ مەبەستێک لە پشت ئەو ڕووداوەوەیە. ئاشکراشیان کردووە لە دوای تەقینەوەکە لە نزیک شوێنی ڕووداوەکە پارچە لاشەی مرۆڤ دۆزراوەتەوە. بە پێی گەڕانەوەی پۆلیسی ئەو شارە کە بە پایتەختی مۆسیقای گوندنشینان لە ئەمریکا ناسراوە، بەر لە تەقینەوەکە بەرپرسانی پۆلیس لە ڕووداوێکی تەقەکردنیان کۆڵیوەتەوە لە بەردەم کۆمپانیای ئەی تی ئاند تی لە کاتژمێر شەشی بەیانی. جۆن دێریک، لێپرسراوی پۆلیسی ناشفیل ئاشکرای کرد، بەر لە تەقینەوەکە دەنگێکی تۆمارکراوی ژنیان پێگەیشتووە بۆ پۆلیسی ناردووە و ڕایگەیاندووە، بۆمبێکی چێنراو بۆ ماوەی پانزە خولەکی دیکە دەتەقێتەوە. میدیاکانی ئەمریکاش دەنگی ئەو ژنەیان بڵاوکردووەتەوە و لە بەشێکیدا دەڵێت، پێویستە ئەم ناوچەیە چۆڵ بکرێت، هەرکەس دەتوانێت ئەم پەیامە ببیستێت دەستبەجێ ناوچەکە چۆڵ بکات. لە دوای ئەو پەیامەش بەپەلە پۆلیس داوای کرد دانیشتوانی ئەو ماڵانەی لە ناوچەکە بوون شوێنەکە بەرەو ناوچەیەکی دیکە چۆڵ بکەن بەر لەوەی تیمی تایبەت بگات بۆ گواستنەوەی ئۆتۆمبیلەکە، بەڵام تەقینەوەکە ڕوویدا و بەهۆیەوە سێ کەس بە سووکی بریندار بوون. بەپێی لێدوانی پۆلیس، هۆکاری کەمی قوربانییەکان لەم ڕووداوە بۆ ئەوە دەگەڕێتەوە کە چۆڵکردنی پێشوەختیان کردووە، زەنگی ئاگادارکردنەوەیان لێدا و بە پێچەوانەوە زیانی زیاتری بەدوای خۆیدا دەهێنا، بەتایبەت کە تەقینەوەکە زۆر گەورە بووە و زیانی بە 20 باڵەخانەی دەوروبەر گەیاندووە، هەروەها هەموو پەیوەندییە تەل و بێتەلەکان پچڕاون و گەشتی ئاسمانی بەرەو ئەو شارە بە کاتی ڕاگیرا. بۆ بەدواداچوون و لێکۆڵینەوە لەو تەقینەوەیە، پۆلیسی فیدراڵی ئێف بی ئای لە ئێستادا لێکۆڵینەوە دەکەن. بەهۆی ئەوەی تا ئێستا تەقینەوەی لەو جۆرە لە ئەمریکادا بێ پێشینە بووە. ئاندرۆ ماکابی، جێگری پێشووی نووسینگەی لێکۆڵینەوە بۆ تۆڕی هەواڵی سی ئێن ئێن ڕایگەیاند، لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەکرێت و ڕاشیگەیاندووە، تەقینەوەکە ئەگەری کردەوەی تیرۆرستی لێ دەکرێت و تا ئێستا ڕوون نییە دەستی ناوەخۆ یا دەرەکی لە پشت ڕووداوەکەوە بێت. ئاماژەشی کرد، پێدەچێت بە ئامانجگرتنی پۆلیس لەم تەقینەوەیەدا بە مەبەست بووبێت. بەو پێیەی ئەندامانی پۆلیس لە کاتی ڕوودانی تەقینەوەکە لە لێکۆڵینەوەکەدا بوون لەو شوێنە. لە لایەکی دیکەوە پۆلیسی ناشفیل تۆماری ئەو ئۆتۆمبیلەی بڵاوکردەوە کە لە کاتی تەقینەوەکەدا و ڕایگەیاندووە هەرکەس زانیاری لەبارەوە هەیە ئاگاداریان بکاتەوە. هاوکات بەرپرسان و پسپۆڕانی ناوچەکە پێیان وایە و کاتی تەقینەوەکە لە ڕۆژی پێشوودا و هەڵبژاردنی شوێنێکی چۆڵ ئەوە دەردەخات کە ئەنجامدەرەکە هەوڵیداوە هاوڵاتی مەدەنی پێوە نەبێت.